دیارازاد لە دایک بووی شاری کەرکووک ماوەی دە ساڵە خەریکی کاری هونەریم وەک موزیک ژەن بەشداری چەند چالاکیەکی هونەریم کردووە لە ناو عێراق و هەرێمی کوردستان هەروەها دەرەوەی عێراق لە وڵاتی تورکیا و وڵاتی ئوردن لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبر بەشداری چالاکیەکی هونەری ترم کردووە ئەویش هەر لە شاری کەرکووک ئێمە وەک هونەرمەندانی کەرکووک بە هەر چوار پێکهاتەکەیەوە پەیامی ئێمە ئەوەیە کە کەرکووک لە هەر بارودۆخێکدا بێ هونەر تێیدا ناوەستێت بەردەوام ئەبین لە کاری هونەری و کاری باشتر